ڕەنگە زۆربەی زۆرمان لە ژیانی ڕۆژانەمانە بابەتێک هەبێت کە بینیبێتمان یاخود بابەتێک هەبێت کە زۆربەمان بەسەرمان هاتبێ خۆمان ئەویش شەرمکردنە. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین با بزانین هۆکارەکانی ئەوەی کە کەسێک شەرم ئەکا لە ژیانی ڕۆژانە یاخود بە کەسێکی شەرمن ناو ئەبرێ بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبینەوە چ کاریگەریەک لەسەر ژیانی هەر یەکێک لە ئێمە دروستەکە چ کاریگەریەک لەسەر ژیانی کارکردنمان دروستەکە لەسەر ژینگەی کارکردنمان دروستەکە ئەو نیشانانەی کە ڕەنگە لە کەسێکی شەرمنا هەبێت دەست بەجێ بەرامبەر ئەیبینێ و هەستی پێ ئەکا و ئەیناسێتەوە بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبینەوە. ئێمە گفتوگۆی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز سالم مەحمود کە بەڕێزیان چارەسەرکاری دەروونین و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک سالم سڵاو لێ بێت ئەم کاتەت باش. زۆر بەیانی سپاس باش بۆ ئێوە. بەیانی زۆر ئێوەش بەخێر. باش. ئەم بەخێر بێی کاتەی ئێوە و سەرچاوان. بینەرانی ئەزیزی کەناڵەکەتان باش. زۆر سپاس بەخێر زۆر بێی بەخێر بێی. سەرچاوان. هەر بژین. کاک سالم با دەستپێک هەر لە پێناسەیەکی شەرمکردنەوە دەست پێ بکەین. بە شێوازێکی گشتی شەرمکردن بە شێوازە زانستییەکەی چ پێناسەیەکی بۆ بەڵێ. کراوە؟ زۆر سپاس زۆر سپاس بۆ پێدانی ئەم دەرفەتە. زۆر بەخێر بەخێر بێیت. بێیت. هەر بژین. تەبعەن شەرمنی یاخۆد هەستکردن بە شەرم با بڵێین زیاتر وەکو هەستێک لە ڕووی زانستییەوە ئەناسێنرێت، زۆر جار بەوە پێناسە ئەکرێت کاتێک تاک داخلی با بڵێم بارودۆخێکی کۆمەڵایەتی ئەبێت لەو کاتەیە ئەم کەسە هەست بە ترس و نیگەرانیەکی زۆر زۆر ئەکات و هەندێک جار با بڵێین هەست بە شەرمەزاری جۆرێک لە جۆرەکان ئیحراج بوون ئەکات کاتێک داخلی بۆنەیەکی کۆمەڵایەتی ئەبێت باشە و زۆر جار با بڵێم طبعاان ئێمە کۆمەڵێک هەستی جیاوازمان لە ئینسانە هەیە با بڵێین هەروەکو هەستی دڵخۆشی هەستی تووڕەبوون هەستی ترس با بڵێین ئەمانە کۆمەڵێ هەستن کە لە ئینسانا هەیە بەڵام هەستکردن بە شەرمیش یەکێکی ترە لەو هەستە نەرێنیانەی کە لە تاکدا دروست ئەبێ و پێویستە بەڕاستی تاک بیناسێتەوە بۆ ئەوەی بتوانێت بە شێوازێکی دروست مامەڵەی لەگەڵ بکات و تەسیر نەکاتە سەر کار و چالاکی و با بڵێم بوارەکانی ژیانی ڕۆژانەی تاک. باشە زۆر کات باسی ئەوە کەین شەرم کردن بەشێکە لەوەی کە ڕۆژانە لەگەڵ هەڵسوکەوتەکانی ئێمە دروست دەبێت بەڵێ پرسیارەکە لێرە دروست دەبێ ئایا کەی شەرم کردن ئەبێت ئەوەی کە لە ئاستەکەی خۆی زیاتر تێپەڕ بکا ئەگەڕێینەوە بۆ خێزان لە مناڵەکانمانەوە دەست پێکەین ئێمە زۆر جار مناڵەکانمان وا پەروەردە ئەکەین لە مناڵیەوە شەرمێکی لا دروست ئەبێ کە نەتوانێ ببێتە کەسێکی کۆمەڵایەتی کە گەورەش ئەبێ ئەمە ڕەنگدانەوەی ئەبێ کەواتە ئێمە چۆن بتوانین مناڵەکانمان بە شێوەیە لە شێوەکان شتەکانی چواردەوری لا ئاسایی کەینەوە نەبێتە ئەوەی کە مناڵەکە خاڵی بینی ڕاکاتە پشت دەرگاکەوە لە گەورەشا بوو کە کەسێک دانیشت قسەی کرد ئەم ناتوانێ دانیشێ چونکە ئارەقەکاتەوە ئەمە چۆن هەوڵی لەگەڵا بین؟ کاک سەرکۆ پێم وایە تا ئێستا لە کۆمەڵگای خۆمانە هەڵە تێگەیشتنێک هەیە لەسەر هەستی شەرمنی و هەستکردن با بڵێن بە شەرم لەبەرەوەی هەستکردن بە شەرم لایەزا لێکێک لەو هەستانەی کە بە بەراورد مقارنەتەن بە حاڵەتەکانی کە وەکو خەمۆکی وەکو ترس کەمتر باسی لێوە ئەکرێ و خەڵک کەمتر ئاشنای ئەم جۆرە هەستەن. بەڵام با لەوێوە دەست پێ بکەین ئایا هەستکردن بە شەرم، هەبوونی شەرم تا چەند وجودی لە ئینسانا ئاساییە و کەی ئەبێت بە بەوەی کە ئێمە وەکو حاڵەتێکی نائاسایی مامەڵەی لەگەڵا بکەین؟ لە بیریشمان نەچێ ئێمە کۆمەڵێک حاڵات و نەخۆشی دەروونیمان هەیە کە بەشێکی زۆر لەم نەخۆشە دەروونیانە حاڵەتی شەرمکردن لە خۆ ئەگرێت ئیشەڵا کە دەرفەت هەبوو باسی لێوە ئەکەین ئەم نەخۆشە دەروونیانە باشە بەڵام تا ئەو کاتەی کە شەرمکردن باشە ببێتە هۆی ئەوەی کە کەسەکە ڕێز لە بەها کۆمەڵایەتی و کەلتوری و بابەتە ئینسانی و یاسایەکان بگرێ ئەم کاتە ئەم کاتە حاڵەتێکی ئاساییە بە مەرجێک تەئسیر لەسەر پەیوەندی کۆمەڵایەتی و لەسەر ژیانی ئەم تاکە دروست نەکات. باشە بێمەوە سەر پرسیارەکەی بەڕێزت کە باسی ئەوەت کرد تەبعەن ئەگەر لە ڕووی هۆکارزانییەوە ئێمە سەیری ئەم حاڵەتە بکەین حاڵەتی شەرمنی یاخود هەستکردن بە شەرم بێگومان وەکو ئەوەی کە بەڕێزت باست لێوە کرد یەکێک لە هۆکارەکان کە ئەوەی کە. تایبەتە بە حاڵەتی شەرمنی و هەستکردن بە شەرم ئەوەیە زۆرجار هەڵە پەروەردەکردن هەیە واتە زۆر جار بە خراپی مامەڵە لەگەڵ مناڵ ئەکرێت سیستەمی پەروەردەکردن سیستەمێکی دروست نییە واتە ئێمە هەر لە مناڵیەوە مناڵەکان پەروەردە ئەکەین بە شێوازێک کە ئیتر تۆ نابێ لە پێچاوی گەورەکان قسە بکەی و تۆ نابێ بە هیچ شێوەیەک بیر و ڕا و هەستەکانی خۆت دەرببڕی و نەک تەنانەت لە پێشچاوی خەڵک و کەسانی گەورەتریش زۆر جار دەرفەتی ئەوە بە مناڵ نادرێ تەنانەت لە ناو خێزانەکەشی خێزانەکەی خۆشیا ڕێگەی پێ نادرێ هەستەکانی دەرببڕێ بیر و بۆچوونەکانی دەرببڕێ و زۆر جار بیر و بۆچوون و هەستەکانی ئەم مناڵە بە هەند وەرناگیرێ. ئەمە یەکێکە لە هۆکارەکان لە ڕووی پەروەردەییەوە باشە بێگومان هۆکاری زیاترمان هەیە بۆ ئەوەی کە مناڵێک یاخود کەسێک شەرمن دەرئەچێ یاخود شەرمێکی زۆر زۆری هەیە باشە یەکێک ئەگەر بە ئێم بەگشتی باسی بکەین یەکێکی تر لە هۆکارەکان تایبەت بە حاڵەتی شەرمنی زۆرجار بریتییە لە سیستەمی بیرکردنەوەی ئینسان، واتا تاک بە شێوازێکی هەڵە بیر ئەکاتەوە، خودی ئەم بیرکردنەوەیە زۆر جار ئەبێتە ئەوەی کە ئێمە هەست بە شەرم بکەین. باشە ئەمە یەکێکی ترە لە با بڵێین هۆکارەکان. هۆکارێکی تر ئەوەیە کە خودی هەبوونی گرفتێکی دەروونی وەکو نەخۆشی، نەخۆشی دەروونی، ئەمەش ئەکرێت وەکو هۆکارێک ئەژمار بکرێت بۆ دروستبوونی هەستکردن بە شەرم لە تاکە. زۆر باشە کاک سالم ئەکرێ کەسێک ئەگەر لە مناڵیەوە شەرمێکی زۆری هەبوو و دەوروبەر و خێزانەکەشی هەستیان پێکرد کە ئەم مناڵە مناڵێکی شەرمنە وردە وردە ئەم شەرمە لەگەڵی گەورە بێت و لە گەورەیشا ڕەنگ بداتەوە واتە شەرمکردن لە مناڵیە بابەتێکی ئاساییە کە مناڵی دواتر کە گەورە بوویت ئەم شەرمە نەمێنێ یاخود ئەگەر لە مناڵیا ئەم شەرمکردنە هەبوو هەر لە مناڵیەوە کاری لەسەر نەکرا ئەگەری ئەوەی هەیە کە درێژ ببێتەوە هەتاوەکو تەمەنی گەورە بوون کاتێکیش کە درێژ ئەبێتەوە ئەگەر باسێکی ئەومان بۆ بکەیت کە ئاماژەت بۆ کرد وتت ڕەنگە چەند گرێیەکی دەروونی تر لەگەڵ خۆیان بهێنێت هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە ئەگەر کەسێک شەرمن بێت لە مناڵییا چارەسەر نەکرێت و لە گەورەییا ئەم شەرمنییە لەگەڵی بەردەوام بێت و هەر چارەسەر نەکرێت ئەو گرفتە دەروونیانەی یاخود ئەو گرێ دەروونیانەی تر کە ڕای ئەکێشێ بۆ ئەو کەسە بە شێوازێکی گشتی چین؟ زۆر باشە تەبعەن وەکو وتمان شەرم کردن تا ئەو ڕادەیە ئاساییە کە وەکو جۆرێک لە ڕێزگرتن بۆ بەها کۆمەڵایەتی و کلتوری و دینی و ئینسانیەکان بەکار دێت بەڵام لە دوای ئەمەوە ئەگەر ببێتە هۆی ئەوەی کە ئەم مناڵە یاخود ئەم کەسە تووشی پەککەوتوویی بکات لە ڕووی زانستییەوە، لە ڕووی کۆمەڵایەتییەوە، لە ڕووی پەیوەندییەکانییەوە باشە ئەمانە بە عام حاڵەتێکی نائاساییە و پێویستە مامەڵەی لەگەڵا بکرێت. باشە. ئەگەر لە مناڵیەوە لەگەڵی گەورە بوو شەرمەکە وردە وردە لەگەڵی بەڵێ جا ئەمە ئەگەر ئێمە لە ڕاستیا زۆر کۆمەڵێک پۆڵۆنی جیاواز هەیە بۆ شەرمنی ئێمە ئەگەر بە شێوازێکی گشتی باسی بکەین با بڵێین دوو جۆری سەرەکی لە شەرمنی ئەکرێت لە ئینسانا وجودی هەبێ یەکێک لە جۆرەکان ئەوەی کە توانین بەو شێوەی وەسفی بکەین کە جۆرە شەرمێکی کاتیە تایبەتە بە ڕووداوێکی دیاریکراو باشە ئەمە بۆ ماوەیەکی کاتیە و لەگەڵ کەسەکەیە نامێنێ بەڵام جۆرێک لە یەکێکی تر لە جۆرەکانی ئەوەیە کە پێی ئەڵێن chronic واتە بۆ ماوەیەکی دوور و درێژ لەگەڵ کەسەکەیا ئەمێنێتەوە و ئەمە ئەبێتە جۆرێک لە جۆرەکانی با بڵێم تایبەتمەندی یاخود سیفاتی کەسێتی کە ئەمە لە ئایندەشا کاتێکی زیاتری پێویستە لە ڕووی چارەسەرییەوە. باشە زۆر کات ئەڵێین ئەگەر شەرمێکی زۆرمان هەبێ لە تواناکانمان کەمترەکاتەوە چونکە هەموو ئینسانێک هەر لە دایکە بێ توانایەک و بەهرەیەکی خۆی تیایە تر لە چ بوارێکە هەر نازانی بەس زۆر جار بەهۆی شەرمەوە ئەم توانایە ئەشارێتەوە و زۆر ئەمەش ڕوونە لە کەلتوری خۆمانە لە لای خانمان زۆر جار ڕەنگدانەوەی هەیە بۆیە ئەڵێ زۆر توانای لەوەی تۆ باشترم هەیە وەکو پیاو بەڵام ناتوانم بیکەم لە برۆی دابوو نەریتەکەم لەوانەیە ڕێگەم پێنە لە بوارێک لە بوارەکانە باشە کەواتە زۆر شەرمکردن توانای مرۆڤەکان ئەشارێتەوە؟ بێگومان بێگومان هەبوونی زۆر لە هەستکردن بە شەرم وا ئەکات وەکو خۆت بەڕێزت ئاماژەت پێکرد توانای ئینسانەکان بشارێتەوە بۆ لەبەر ئەوەی زۆربەی کات ئەو کەسانەی کە شەرمنن خۆیان بەدوور ئەگرن لە وەرگرتنی بەرپرسیارێتی. خۆیان بە دوور ئەگرن لە وەرگرتنی بەرپرسیارێتی، خۆیان بە دوور ئەگرن لە هەر بۆنە و چالاکییەکی کۆمەڵایەتی، خۆیان بە دوور ئەگرن لە هەر جۆرە یاری کردنێ، تێکەڵاوییەک کە بە شێوازێکی دەستەجەمعی و گرووپ ئەنجام بدرێ و زۆر جار ئەم شەرمنییە بۆ نموونە ئەگەر خوێندکارێک بە ڕادەیەکی زۆر هەست بە شەرمنی بکا، شەرمی هەبێ، زۆر جار ئەبێتە هۆکاری ئەوەی بۆ نموونە بەشداری لە پۆلەکەیا نەکات، موشارەکە نەکات و ئەو بیر و بۆچوون و ئەو زانیاریانەی کە هەیەتی دەری نەبڕێ، لە نەتیجەیا بێگومان ئەمە تەئسیر ئەکاتە سەر تواناکانی ئەم کەسە. ڕاستە. زۆر کات تەلەبەیەکی باشە بینی زۆر زیرەکە ئەڵێ دەرەج نمرەیەکی باشیە بەڵام کە قسەی لەگەڵەکەی ئارەقەکاتەوە ناتوانێت چوار کەلیمە بڵێ بەڵام قەڵەمێکی بەرێ بە جوانی بۆ دەنووسێ یاخود بابەتێکی تریش کاک سالم سەرکۆ یعنی ئێمە هەر مناڵ کە لە مناڵیە فێری قسەکردن ئەبێ فێری گۆرانی وتن ئەبێ ئەگەر هەنێ جار ئەو گۆرانیە کە ئەو ئێڵە یاخود ئەو قسەکردن و دەستەواژانەی کە دەری ئەبڕێت ئەگەر ئێمە چەپڵەی بۆ لێبەین زیاتر پاڵپشتی بکەین ڕەنگە بە شێوازێکی زۆر جوانتر فێری قسەکردن ببێ بەڵام ئەگەر بێت و ئەو دەستەواژانەی کە دەری ئەبڕێ بێگومان ئەزانین کە مناڵ لە سەرەتای قسەکردن یا بابەتی زۆر دەستەواژەی زۆر خۆش بەکار ئەهێنێ بەڵام زۆر هیچی ڕەنگە بەو شێوازە دروستە نەبێ ئەگەر گاڵتەی پێ بکەیت و تەریقکردنەوە ئەمە ڕەنگە هۆکارێکی سەرەکی بێ خۆی بۆ ئەوەی کە مناڵەکە ئیتر دووبارە ڕووی نەیەت کە ئەو بابەتانەی کە حەزی کردووە دەری ببڕێت دەری ببڕێتەوە. ئەمە تا چەندە گرنگە لە گەورەکانیشە ئەگەر بابەتێک ڕەنگە زۆر زۆر لێی دڵنیا نەبوویت یعنی ترسی ئەوەت هەبێت کە دەری ببڕی چونکە دەوروبەرەکەت ڕەنگە ئەگەر دەری ببڕی بڵێ پێم پێ ئەکەنن ڕەنگە بیر و بۆچوونێکی تریان هەبێت لەسەر ئەو بابەتەی من ئەمە چەندە گرنگە کە تۆ قبوڵی بیر و بۆچوونەکانی بەرامبەری خۆت بکەی ئەگەر هاتوو بیر و بۆچوونەکەی بە دڵی تۆش نەبوو یا گاڵتەی پێ نەکەی یاخود تەریقی نەکەیتەوە بۆ ئەوەی کە ئەم شەرمە دروست نەبێ. زۆر ڕاستە ئەڵبەتە ئەمە لە ڕاستیا یەکێکە لە گرفتە گەورەکان و بەتایبەت لە مناڵ و ژیانی مناڵیە زۆر جار ئێمە شتێکمان هەیە پێڵێن bullying سەرزەنشت کردن، شکانەوەی منداڵ، زۆر جار کاتێک منداڵ ئەیەوێت قسە لەسەر شتێک بکات، ئەیەوێت بۆ وەکو بەڕێزت ئاماژەت پێ ئەیەوێت گۆرانییەک بڵێ، ئەیەوێت لەسەر بابەتێک قسە بکا، هەستی خۆی دەرببڕێ، زۆر جار دایک و باوک یاخود هەندێ جار مامۆستا ڕێگە بە دەربڕینی ئەم جۆرە لە هەست و بیرکردنەوە یاخود ڕێگەی پێ نادرێ ئەم شتەی کە لە ناخیایەتی ئاماژەی پێ بکا بیڵێت و زۆر جار وەکو وتمان سەرزەنشتی ئەکەن لۆمەی ئەکەن ئەمەش دیسان وای لێ ئەکات کە ئەم مناڵە هەست بە شەرم بکات و ئەو توانایانەی کە هەیەتی سوودی لێ نەبینێ باشە بێگومان یەکێکە لە هۆکارەکان کە دیسان ئەمیش وا ئەکات کە ئاستی شەرمنی و لە لای مناڵ زیاد بێ و زۆر جار یەکێکی تر لەو هەڵانەی کە ئەکرێ سەبارەت بەم جۆرە حاڵەتە مقاڕنەکی کردنی با بڵێم خۆت دەزانی هەر مناڵێک بەهرەیەکی جیاوازی خۆیە تایبەتمەندیەکی کەسی خۆی هەیە زۆر جار مقاڕنەیەکی هەڵە ئەکرێ لە نێوان مناڵەکانە بە نمونە تۆ وەکو ئەو زیرەک نیت سەوتی تۆ وەکو سەوتی ئەو خۆش نییە ئەم جۆرانەش لە مقاڕنەکردن زۆر جار ئەبێتە هۆی هۆکاری ئەوەی کە دیسان حاڵەتی شەرمنی لای منداڵ دروست ببێ. بگەڕێمەوە سەر ئەوەی کە باسی ئەوەت کرد پێشتر پرسیارێکت کرد ئایا ئەم حاڵەتی شەرمنیە ئەگەر بۆ ماوەیەکی دوور و درێژ بخایەنێت چارەسەر نەکرێت ئایا ئەمە ئەکرێت گرێیەکی دەروونی یاخۆد نەخۆشیەکی دەروونی دروست بکات باشە بێگومان ئێمە کۆمەڵێک نەخۆشی دەروونیمان هەیە زۆر جار ئەم حاڵەتانە بۆ دایک و باوک یاخود بۆ مامۆستا بۆ پەروەردەکارێک تەنانەت بۆ کەسەکان خۆیان کە حاڵەتەکەیان هەیە ئاسان نییە ئەم حاڵەتە جیا بکرێتەوە بۆ نە شەرمنی وەکو هەستێک لە ئینسانە یاخود شەرمنی وەکو نەخۆشیەکی دەروونی کە پێی ئەوترێت فۆبیای کۆمەڵایەتی ترس و دڵەڕاوکێی کۆمەڵایەتی یاخود یەکێکی تر لە نەخۆشیە دەروونیەکان کە پێی ئەوترێت Avoidant Personality Disorder ئەمەش دیسان یەکێکی ترە لەو نەخۆشیانەی کەسایەتی کە لە ئینسانا دروست ئەبێ تاک شەرمێکی لەڕادە بەدەریەیە یاخود ترس و نیگەرانیەکی لەڕادە بەدەریەیە بۆ بەشداریکردن لە چالاکی و بۆنە کۆمەڵایەتیەکانا بەتایبەت بۆ کەسانی نائاشنا نائاشنا. بەڵام وەکو وتمان ئەم حاڵەتە دەروونیانە پێویستی بەوە هەیە لەلایەن پسپۆڕی دەروونی چ چارەسەرکاری دەروونی یاخود پزیشکی دەروونیەوە هەڵسەنگاندنی بۆ بکرێ و تەشخیسی ئەم حاڵەتانە بکرێ ئایا ئەمە وەکو هەستێکی ئینسانی یاخود وەکو حاڵەتێک لە کەسەکەیا وجودی هەیە یاخود نا ئەم هەستە گۆڕاوە بۆ نەخۆشیەکی دەروونی و پێویستە ئەمە چارەسەری درێژخایەنی بۆ بکرێت. زۆر باشە یەک تۆز بچینە سەر بابەتی کەڵچەر و ژینگەی ئێمە یانی زۆر جار کە باسی ئەوە کەین ئەمەش بەشێکە لەوەی کە کاریگەریە دەروونیەکان لە لای تاکەکان بەجێڵێ بە خۆشحاڵی و ئێستا بینی تۆزێ ئەم کەڵچەرەی ئێمە کراوەترە کچان هاتوونەتە بوارەکانی بازاڕکردنەوە شەرمەکان کراوەتر بوون هەستەکەی قسەکردن هەیە گفتوگۆ هەیە بەڵام جارێ هەر کەمە یانی زۆر کات هەمیشە پرسیارمان کردووە ئەو تۆ چۆن فێری زمانێکی کە بووی من لە فڵان وڵات بووم بۆ لەبەرەی گوێو لێگرێ هەرچەند غەڵەتیش کەی ئەو هەستەیە تا قسەکانە تەواوکا ئەوەی کە غەڵەتە پێتەڵێ ئەمەی غەڵەتە چارەسەریەکەی بەڵام لای خۆمان ئیتر بە هۆکارەکانی سیاسی بی ئەو بارودۆخە ئاڵۆزە بێ یانی هەر لە مناڵیەوە دەست پێ بکە کە مناڵ جیهانێکی جیاوازە پرسیارەکە زۆر جوابی پرسیارەکانیشی نایتەوە بۆیە ئەمە شەرم دروستەکە یان تۆ قسە بۆ کەسێکەکەی چاوەڕێ ناکات تۆ تەواوی کەی ئەو قسەکەت پێ بڕەوە چێتە بابەتێکی کەوە تۆ ئەمە وایە تۆ ئەمە وایە سەیرەکەی تۆ کپەکریت تۆ کپەکریت کەواتە کەلتور و دابونەریت و ژینگە تا چەند کاریگەریان لەسەر ئەم بابەتە دەروونیە هەیە؟ وەکو وتم دیسان ئەمە گەڕێنەوە بۆ سەر هۆکارزانی، بێگومان کەلتور، ژینگە، ئەو بیئەیەی کە کەسەکەی تیا گەورە ئەبێ، بێگومان هەمیشە وەکو فاکتەرێکی گەورە نەک تەنها لە دروستبوونی هەستی شەرمنی، بەڵکو لە دروستبوونی زۆرێک لە نەخۆشیە دەروونیەکانا ڕۆڵیان هەیە. ئەگەر بێتو ئێمە فاکتەرە بایۆلۆجیەکان یانی فاکتەرە مێشکیەکان وەکو با بڵێین بە ڕێژەیەکی 50 لە سەد با یاخود با بڵێین کەمتر بۆ نمونە ئەژمار بکەین بەوەی کە ڕۆڵیان هەیە لە دروستبوونی ئەم جۆرە لە هەست و یاخود نەخۆشیە دەروونیەکان بێگومان هەمیشە لە پاڵ ئەم هۆکارانەیە فاکتەری ژینگەیی و کلتوری و کۆمەڵایەتی و خێزانی وەکو یەکێک لە هۆکارە گەورەکان ئاماژەی پێ ئەکرێت بۆ ئەم حاڵەتانە لە بیرمان نەچێت بۆ حاڵەتێکی وەکو شەرمنی بەپێی هەندێک لە سەرچاوە ئەکرێت سەتا سی ئەم حاڵەتانە وەکو لایەنی بۆماوە ئاماژەی پێ بگرێت، واتە هەبوونی دایکێک، باوکێک، کەسێک لەناو خێزانەکەیا کە کەسانی شەرمن بن، ئەکرێت با بڵێین نەوەکانیشیان یاخود مناڵەکانیشیان با بڵێین کەسانی شەرمن دەربچن، بەڵام لەبیرمان نەچێت ئەوە هۆکارەکانی ترن وەکو بەڕێزت ئاماژەت پێکرد هۆکاری ژینگە و حاڵەتەکانی کەیە کە وای لێ ئەکات ئەم بارودۆخەی تەشەنە بسێنێ و بەرەو خراپتر بچێت. زۆر باشە با ئێستا بێینە سەر چارەسەرەکانی بۆ نمونە ئەگەر لە مناڵانەوە دەست پێ بکەین هەتاوەکو گەورەکانیش کاتێک کە حاڵەتی شەرمکردنیان هەیە بە جۆرەکە کە وەک ئاماژەت پێکرد جۆرە ئاساییەکە نییە هەستەکەی ئیتر لە ئاسایی دەرچووە، شەرمکردنەکەی بە ڕادەیەک کە ڕەنگە نەتوانێ لە نێو کۆمەڵگا گفتوگۆ بکات، ڕەنگە نەتوانێت لەسەر حەقی خۆی گفتوگۆ بکات، یەعنی ڕادەیەکی زۆرە. لەم حاڵەتەیا پێویستەکا ئەم کەسە چی بکات؟ پێویستە سەردانی کێ بکات؟ چارەسەرەکان بە شێوازێکی گشتی لە چییەوە دەست پێ ئەکرێت؟ بەڵێ. تەبعەن پێش دەست پێکردن با بڵێین بە چارەسەرگردن، یەکەم، وەکو وتمان لەبەر ئەوەی زۆرجار ئەم حاڵەتانە ئاسان نییە تەشخیسکردنی لەلایەن خودی کەسەکەوە یاخود لەلایەن خێزانەکەیەوە، بۆیە هەنگاوی یەکەم لە ڕووی چارەسەریەوە پێویستە ئەم کەسە سەردانی پسپۆڕێکی دەروونی بکات، چ چارەسەرکاری دەروونی بێت یاخود پزیشکی دەروونی بێت، بۆ ئەوەی کە هەڵسەنگاندنێکی دروست بۆ حاڵەتەکەی بکات، ئایا ئەمە حاڵەتێکە وەکو حاڵەتێک لە کەسەکەیا وجودی هەیە یاخود ئەوەیە کە ئەم حاڵەتە تەشەنەی سەندووە بۆ نەخۆشییەکی دەروونی؟ کەواتە هەنگاوی یەکەم وەکو وتمان سەردانی کەسێکی پسپۆڕە لە بواری دەروونیە، هەنگاوی دووەم کاتێک کەسەکە سەردانی پسپۆڕێکی دەروونیەکە بێگومان کەسێکی پسپۆڕ تەشخیسی حاڵەتەکەی ئەکات و حاڵەتەکەی پێ ئاشنا ئەکات و ڕێنمایی ئەکات لەسەر حاڵەتەکە کە حاڵەتەکەی چییە و پاشان بەپێی ئەوەی کە دکتۆرەکە یاخود چارەسەرکارەکە تەشخیسی ئەکات بەپێی ئەم حاڵەتە چارەسەرەکەش ئەگۆڕێت باشە ڕەنگە شێوازی چارەسەرکردن لە لە کەسێکی شەرمنە ئەگەر نەبوو بێت بۆ حاڵەتێکی ترس و دڵە ڕاوکێی کۆمەڵایەتی. چارەسەرەکەی زۆر زۆر جیاوازە. ڕەنگە ئەمە پێویستی پە چەند دانیشتنێک چەند دانیشتنێکی پێویست بێت کە چارەسەرکارەکە یان دکتۆرەکە هەندێک ڕێنمایی ئەکات بۆ ئەوەی سوودی لێ ببینێ، بەڵام ئەگەر بوو بە حاڵەتێکی با بڵێین نەخۆشی یان نەخۆشیەکی دەروونی وەکو ترس و دڵەڕاوکێی کۆمەڵایەتی ئەمە پێویستی بە ماوەیەکی زۆر هەیە بەڕاستی چ لە ڕێگای بەکارهێنانی دەرمانەوە چ لە ڕێگای چارەسەری دەروونی لە ڕێگای قسەکردنەوە پێویستە بۆ ماوەیەکی هەندێک جار زیاترە لە سێ مانگ پێویستە ئەم کەسە چارەسەری دەروونی وەربگرێت. بەڵام وەکو کۆمەڵێک هەنگاوی سەرەتایی ئەو کەسانەی کە توانای ئەوەیان هەیە کە ئەم هەستە لە خودی خۆیانا بناسنەوە کە ئایا کەسێکی شەرمنن یاخود نا، کۆمەڵێک هەنگاوی سەرەکیمان هەیە کە ئەم کەسانە بیگرنە بەر. باشە چین هەنگاوەکان؟ بەڵێ یەکێک لە هەنگاوەکان با بڵێم ئەوەیە زۆرجار کەسی شەرمن زۆر هەڵسەنگاندنی نەرێنی یاخود بیر و بۆچوونی نەرێنی سەبارەت بە خودی خۆی هەیە، کەواتە پێویستە لە ڕووی بیرکردنەوەوە ئەم کەسە کار لە سۆر خۆی بکات و حاڵەتێکمان یاخود تەکنیکێکمان هەیە پێڵن self compassion یعنی ئەوەی کە کاتێک تۆ ڕووبەڕووی کێشەیەک ئەبیتەوە یاخود لە بوارێکا شکست ئەهێنی ئیتر ئەمە تووشی شەرمەزاری و شەرمت نەکات و تۆ جۆرێک لە جۆرەکان نەرمونیانی مێهرەبانی لەگەڵ خۆتا بنوێنی و ئەمە دەست نەکەی بەوەی کە ئیتر تۆ هەموو ژیانم وێران بووە من کەسێکی فاشلم من لە هیچ شتێکا سەرکەوتوو نابم و من کەسێکی بێتوانام من کەسێکی لاوازم ئیتر من تەواو بە کەڵکی هیچ شتێک نایەم. باشە ئەمە کەواتە هەنگاوێکە. میهرەبانی لەگەڵ خۆت تەبعەن ئەمەش بەڕاستی لە کۆمەڵێک ڕاهێنان و چالاکی زۆر زۆر پێک دێت کە زۆر جار چارەسەرکاری دەروونی بۆ ئەو با بڵێن چارەسەرخوازانەی بەکار ئەهێنێ کە بەشداری چارەسەری دەروونی بکەن. باشە ئەمە یەکێک لە هەنگاوەکان. یەکێکی تر لە هەنگاوەکان هەنگاوەکانی چارەسەرکردنی ئەم حاڵەتە بریتییە لە بەکارهێنانی ڕاهێنانەکانی خاوبوونەوە یان بریتییە لە بەکارهێنانی ڕاهێنانەکانی خودئاگایی. باشە. باشە و دوورکەوتنەوە لە بیرکردنەوەی زۆر زۆر. وەک وتمان لە بیرمان نەچێت بۆچی باسی ڕاهێنانەکانی خودئاگایی ئەکەین لەبەر ئەوەی ئەو کەسانەی کە کەسانی شەرمنن زۆر جار حاڵەتێک هەیە پێی ئەڵێن rumination واتە ئەم کەسە بەردەوامی بە شێوازێکی نەرێنی بیر ئەکاتەوە و کۆمەڵێک بیرکردنەوەی زۆر لە مێشکی خۆیا ئەیهێنێت و ئەیبات بەبێ ئەوەی بگاتە ئەنجامێک بۆیە بە ئەنجام گەیاندنی یاخود جێبەجێکردنی کۆمەڵێک ڕاهێنانی خودئاگایی ئەبێتە هۆی ئەوەی کەسەکە لەم جۆرە بیرکردنەوانە بەدوور بێت. باشە لەگەڵ ئەم هەنگاوانەیە بۆ چارەسەرکردن هەموو تاکێکمان لە ژیانمانا کەسێک نزیکە لێمان کامیشە پێڵین دەردە دڵی لاکەین یا خۆی کە لامان پەنگی خواردۆتەوە لای ئەو باسیەکەین ئیتر لە شتێکی ئاسایی بێ لە شوێنی خۆیان نێڵی لەبەرەی تۆ شەرمنیت شەرمەکەش ئەوەنە بە گیانتا بڵاو بۆتەوە، بە دەروونتا بڵاو بۆتەوە کە ناتوانی بە هیچ شێوەیەک دەری ببڕیت. ڕاستە. لە چارەسەرە دەروونییەکانا لە وڵاتە پێشکەوتووەکان ئەو کەسانەی کە لە پسپۆڕی دەروونین یەکەم هەنگاویان بۆ کەسە نزیکەکانی ئەم کەسە ئەڕۆن بزانێت چی ئەڵێت چونکە هەمیشە ئەو کەسانەی کە پەنگیان خواردۆتەوە لەگەڵ هەڕشتنیا فرمێسک یەتە خوارەوە چونکە ئارامی پێ بەخشێت کەواتە چەند گرنگە ئێمە کەسەکانی کە متمانەمان پێیانە ئەوان ببنە بەشێک لە چارەسەر بۆ من چونکە کامیشا لە دڵم بۆ هەڕشتی من باش بوو ئەوەی کە لە دڵما بوو شەرممە کە لای خۆی بیڵێم لای کێ بیڵێم لای تۆ وتم بەڵام تۆ چارەسەرێکت پێ وتم کە شتەکە ئەوەنە گەورە نییە تۆ بە گەورەی کردووتە ئەوەنە بچووکە ڕاستە. کەواتە ئەو کەسانە چەند گرنگن لە ژیان. ڕاستە کاک سەرکۆ لە بیرمان نەچێ حاڵەتی شەرمکردن ئەگەر نەبووبێت بە نەخۆشی دەروونی زۆر جار وەکو وتمان لەبەرئەوەی زۆر جار ترسەکە، هەستکردن بە شەرمەکە، نیگەرانییەکە تایبەتە بە ئەوەی کە ئێمە داخلی بۆنەیەکی کۆمەڵایەتی ئەبین، بەڵام زۆر جار ئەم بۆنە ئەم کەسانەشی کە ئێمە زۆر جار لەگەڵیان تێکەڵەبین ئەگرێت کەسانی نائاشنا بن ئێمە نەیانناسین بەڵام کاتێک ئەم کەسانە ئێمە لەگەڵیانا تێکەڵ ئەبین تێکەڵ ئەبین و ئەیانناسین ئەکرێت جۆرێک لە جۆرەکان ئەم هەستە بۆ خۆی بە شێوازێکی خۆڕسک کەم بێتەوە. کەواتە زۆر جار ئێمە ئەو کەسانەی کە ئەیناسین و متمانەمان پێیانە لەبەر ئەوەی کەسانی ناسیاو ئەیانناسین. و متمانەمان پێیانە ڕۆڵێکی یەکجار گرنگیان هەیە لەوەی کە ئێمە بتوانین ئەو گرێ دەروونیانەی کە هەمانە بتوانین وەکو وتم ڕەنگە زۆرجار ئاسان نەبێ بەڕاستی لە وڵاتی خۆمانە دەستگەشتن بە چارەسەرکاری دەروونی یاخود پزیشکی دەروونی بۆیە زۆرجار ئەکرێ سوود لە کەسانی نزیک ببینین بەوەی کە بتوانین ئەو بارودۆخەی کە هەمانە تاوەکو ئەوەی ئەگەین بە کەسێک ئەگەین بە پسپۆڕێکی دەروونی بتوانین لەگەڵ ئەوان باسی لەگەڵ ئەوە ئەو مەوزوعانەی کە هەیمانە هەیە باسی بکەین و قسەی لەسەر بکەین. دەستەکانت خۆش بێ کاک سالم. هەر سپاس بژین. بۆ تۆ کە ئەمڕۆ هەر بژین. لەگەڵمان سپاس بوویت. بۆ.